پرسی گۆڕانکاریەکانی کشوها و کەمبوونەوەی ئاو و هەروها ئەو مەترسیاری کە لەسەر هەرێمی کوردستان هەیە بەهۆی هەڕەشەکانی گرتنەوەی ئاو و هەڕێرەوە ئاویەکان لەلایەن وڵاتی ئێرانەوە و گۆڕانکاریەکانی کشوها تا ئێستا چنێکی دەرکەوتووە ئەو مەترسیەی کە بەردەوامی جیهان و کەسانی شارەزا لە بابەتەکە باسی لێەوە دەکەن. من میوانێکم دەبێت ڕاستەوخۆ بەڕێز دکتۆر سەعید خزری کە بەڕێزیان بسپۆڕن لە بواری ئاوژگە ڕاستەوخۆ لە سەردەشت لە ڕۆژهەڵاتی کوردستان بە ڕێگەی سکایپ میوانی من دەبێت. دکتۆر، زۆر سپاس بۆ ئامادەبوونت. دەمەوێت جەنابت دەستپێک باس لە کەشوهەوا و هەروەها گۆڕانکاریەکانی کەشوها و کەمبوونەوەی ئاو بکەیت. لە ئێستادا مەترسی لەسەر ڕۆژهەڵاتی ناوەڕاست هەیە بۆ کەمبوونەوەی ئاو؟ بەناوی خۆی مەزن، کارتان باش. بەڵێ، ئەوەی کە جەنابت فەرموود دروستە. ئێستا کێشە هەیە، کێشەی ئاو و هەوایی هەیە. کێشەمان هەیە شتێکە باعث دەبێت خوشکساڵی بێتە پێش. ئەگەر ئێمە دەقەت بکەین، ئەو ئاڵوگۆڕیەکە کە چەندین ساڵە پێکردووە و لەو ساڵانەدا، لەو چەند ساڵانەدا زۆرتر بووە، باعث بووە توفانی شن و ماسەمان بێ، تەپوتۆزمان بێ، وشکە ساڵی بێتە پێش، کەم ئاوی بێتە پێش، حتا ئەو دەڵاوانەیە کە ئێستا دەبی لاپاڵانەی کە وڵاتانی ئێران و عەرەبیەکانی گرکۆتەوە، ئەوانە بەشێکن لەو گۆڕانی ئابوهەوایی و بێسە تێکچوونی وەزعی ئابوهەوا کە لە حاڵەتێکی عادی و پایەداری ڕابردوودا باش. لێستادا دکتۆر، زۆر باس لەو دەکرێت کە هەرێمی کوردستان لەبەردەم مەترسیەکە عێراق بەگشتی هەرێمی کوردستان بە دیاریکراوی بەهۆی هەڕەشەی گرتنەوەی ئاو لەلایەن هەریەک لە وڵاتانی تورکیا و ئێرانەوە. دەمێت تۆ باسی لەمە بکەیت. ئەنی گرتنەوەی ئەم سەرچاوە ئاویانە لە ڕێگەی وڵاتی ئێرانەوە ئەنجام دەدرێت و ئەگەر ئەنجام بدرێت تا چەند کاریگەری لەسەر سەرچاوەکانی ئاو لە هەرێمی کوردستان ئاوێ؟ دەبێت ئیشارە بۆ بکەین ئەگەر ئیجازەیەکم پێ بدەیت. ئێمە پێش ئەوەی کە مەرز دابنرێت، پێش ئەوەی کە سنوور دابنرێت، ئینسان پێش ئەوەی کە ئینسان بێت سەر ئەو گوێزەویە، ئێمە دەبێت بزانین هیچ مەرز و سنوورێک نەبووە. لە دوای مەرز و سنوورەکان دادەنرێن دوای ئەوەی کە ئینسان واتە لە زۆر جێدا ئێمە دەبینی دابەشکردنێک وجودی هەیە. وڵاتەکان دروست دەبن، وەک وڵاتی عێراق، وڵاتی ئێران، وڵاتی تورکیا، وڵاتی وای دەهاتووە هەرگی لە وڵاتە بۆلای خۆی ڕادەکێشێت، دەیهەوێ بەنەفکی خۆی کارەکە بکا بۆ ئاو، بۆ زەوی، بۆ قودرەت بەدەستهێنانی قودرەت ئەو کارە دەکردرێت. ئەوەی کە ئێستاکە مەسئلە وجودی هەیە ئاو گرتنەوەکانە، ئاو دەڵێن لە ئەو قەڕنە جاریەدا شەڕشەڕی ئاوە. ئێمە دەزانین سەر چاوەی زۆرێک لە ئاوەکانی کوردستانی بێسلا جنوبمان یا باشوورمان لە تورکیایە و لە ڕۆژهەڵاتی کوردستانە، لەوانەوە سەر چاوەڕێکن. بەڵام قانونێک کە پێی دەڵێن قانونی حەقابەیەک کە دەبێت بدرێت بۆ وڵاتانەی لە خوار، یعنی لە سەرچاوەوە ئاو وەختێک دێت، هیچ کەسێک حەقی نییە تەواوی ئاوەکە ببەستێت پێشی بگرێت، دەبێت حەقابەیەک دا بەوانەی خوارەوە. ئەو کێشە ئەسلیە کە هاتووە دەبێش زۆرتر ئەوەی کە ئێستا ئێمە دەیبینین کێشەی تورکیایە، کە پرۆژەیەکی ئەزیمی بە ناوی پرۆژەی گاپی هەیە کە لەسەر رودخانەکان و لەسەر چۆمەکان بەتایبەتی چۆمی فرات دروستی کردووە و هەروەها لەسەر دژلێش دروستی کردووە و پرۆژەیەکی تریشی بەدەستەوەیە کە ئەوە بۆ بەشی ئازەربایجان و ئەوانە کێشە بوودەکە بۆ سەر چۆمی ئاراس. ئەوەی کە بەرتەماتی هەیە لەگەڵ ئێران و عێراق بەتایبەتی کوردستانەکە، ئەمە کێشە ئەسڵیەکەیە. یەعنی ئەو پرۆژە گەورەیە ئەزمەیە کە لە تورکیا ئیجرا کراوە و دەست پێکراوە باعث بووە ئاو کەم بێ، وەختێک ئاویش تەپوتۆز پەیدا دەبێت و زەمین دەگۆڕێ، مۆرفۆلۆژیەکان دەگۆڕێ، بۆ تەپوتۆزەکەی هەڵدەستێت و دێتەوە بناو ئێران، یعنی لە شەرقەوە لە غەربەوە بەرەو شەرق بێت. ئەمە کێشەیەکە ئێرانیش هەر خۆی دەخالەتی کردووە لە مەکان، لە رودخانەکان بەری گرتبوون، سەبدی لێداوە
بەڵام بۆ ڕعایەتنی میزانی ئەقابەیە کە دەبێت بێت ئەوە کێشەیەکە کە دروستی دەکات ئەو کێشەیەکە کە دێتە پێش هەم لە نێوان عێراق و ئێران و هەروەها تورکیا و عێراق سێ وڵاتە هاوسەی یەکترن جیرانی یەکتر ئەوانە بۆ داهاتن قاعدەتەن تووشی کێشە دەبن ئێمە ئەگەر داهاتوو باس بکەین لەبارێژی ئۆپۆزیسیۆن تا فەق کێشەیەک دێتە پێش بەڵا ئەو کێشانە فێدەن دەردەکان بۆ هەمە باش ئێوەی شارزان لە بواری ژینگە و هەروەها سەرچاوەکانی ئاو تێبینیتان چییە لەسەر گرتنەوەی ئاو دواتر دێمە سەر جۆرە جیاوازەکانی وشکە ساڵی کە چەند جۆرێکی جیاوازی هەیە ئەمێ بزانم پلانی گونجاو بۆ ئەوەی کە زۆرجار باس لێوە دەکرێت پلانی هاوسەک دەنێوان دوو وڵات و هەرێمە وڵاتێکا کە دەبێت بۆ گرتنەوەی سەرچاوەکانی ئاو ڕێگەی گونجاو چی دەبێت پێویستی بە ڕێککەوتن هەیە لە نێوان ئەو دوو ناوچەیەدا گەر وڵاتێکی وەکو تورکیا و وڵاتێکی وەکو ئێران سەرچاوەی سەرەکی و ڕێڕەوئاویەکان لە هەرێمی کوردستان بگرێتەوە پلانی گونجاو بەدیل چی دەبێت لەم کاتەیە بۆ هەرێمی کوردستان و پێویستە ئەو دوو وڵاتەیش چۆن بەپێی پرۆتۆکۆڵە جیهانیەکان و ڕێککەوتنە جیهانیەکان و کە لە نێوان ئەو وڵاتانەدا هەیە مامەڵە بکەن بەڕای من کوردستانی باشوور برند خەوەری بکەوە پێتان تەواو بوون جا ئێستا کە تووشی کێشە ئەسڵێکە بوون ئێستا خەوەریان دەبێتەوە ئەم پرۆژانە پرۆژەیەکن زۆر قەدیمین بۆ وێنە پرۆژەیە کە لەسەر چۆن میزەی بچووک دروستکراوە بە ناوی سەدی سەردەشت یا سەدی کۆڵەسا لە ساڵی 1968دا شرکتێک بە ناوی شرکتی ئەلکترۆپرۆژێک مطالعاتەکەی دەست بێت بکەی یوگسلاوی پێشوویە هەروەها چەندانە شرکت کاریان لەسەر کردووە تەقریبەن چەند ساڵەکە ئەوە بەهرەبەرداری کراوە بەستراوە ئاوبەندەکە بەستراوە بەشێکی زۆری ئاوەکەی گنداوەتەوە لە پشتۆی هەروەها چەندانە سەدێکی دیمان هەن کە لەسەر سیروانن وەک سەدی داریان کە تازە لێدراوە چەند ساڵەکە ئەوە هەم کێشە دروست دەکا بۆ ناو ئێران بۆ ناو ڕۆژهەڵاتی کوردستان و هەم بۆ باشووری کوردستان هەر سەدێکی ئێستا لێدەدرێ ئاوگندانەوەیەکە هەیە هەم تازانجی هەیە هەم زەرەدی هەیە تازانجەکەی ئەوەیە دەتوانە ئاوەکە لە کۆنتڕۆڵیاندا بێت دەتوانن منتەقلی کن بۆ جگای بەڵام هەر ئەو ئینتقالدانی ئاوا بە تونێر بێ بە کانال بە بارش دەکرێت کێشە دروست دەکا باسەکە زۆر زۆر دانوی تەویل و دوور و درێژە بێتەوە ئەگەر بین بە ڕووی باس بکەین هەروەها ئەو سەدانەکە لەدەدرێن ئەو دەریاچانێکی لە پێش سەدەکان دروست دەبێت ئەوە زۆر کێشە دروست دەکا دەبینی منتەقەیەکی باستانیە ناوچەیەکی باستانیە تەواوی ئاسەوارە تاریخی و باستانیەکان لەژێر ئەو ئاوەدا مەتکون دەبێت کێشە دروست دەبێت باغ و باغات لەبەین دەژێت هەموو ئەوانە دەچێت ژێر ئاوەکە وەکتێک ئەوە هاتە پێش ئەمە کێشە ئیجاد دەبێت بەڵام ئەوەی کە زەرەرمەند دەبێت زۆرتر زەرەرمەند دەبێت ناوچەکانی خوار فەقەکان وەختی ئاوەکە گیری دەدەنەوە جێگی وەک باشووری کوردستان ئەگەر تەوافقێک نەبێت قاعدەتەن لە پرۆتۆکۆلە بەینالمللەتیەکاندا ئەوە باس کراوە حقابە دەبێت بدرێت یعنی ئێمە دەبێت تەماشا ئەوە بکەین بزانین کە خۆ ئایا ئەوە ڕعایەت دەکردێ یان نا بەڵام بەعزێک لە وڵاتان وەک چەک بەرەی دەوەردەگرن وەک تورکیا تۆ تەماشا کەواتە پێ دوایە وڵاتێکی وەکو تورکیا و ئێران ڕووبەڕووی وشکە ساڵی نەبنەوە بابەتەکە زیاتر سیاسی بێت بەڵ ئەوە کە وشکە ساڵی ئەگەر تەماشاکەی وشکە ساڵی حاڵەتی کوردی کە تەواو منتەقەی خاوەرمیانەی گرتووە ئەمە شتێکە کە هەیە بەڵام ئەوەی کە ئێستا ئێمە لەبەرچاومانە بەعینوانی چەک خەڵکی دەوەردەگرن ئێران خۆی وڵاتێکە بەشێکی زۆری بیابانە بەشێکی زۆری بیابانە یعنی تۆ لە غەربەوە بەرەو شەرق کە دەچی بیابانەکان دەست لێ دەکە ئاو کەم دەبێتەوە جێگوت یەز ئەمانە جێگوت ئەمەکە لە ساڵدا 30 میلیمتر بارانیان دەبێت بەڵام ئەو دابەژووری بارانەی کە لە ئێران هەیە کە بە سوورەتی میانگین مؤدلەکەی دەبێت بە 240 میلیمتر لە جێگوت مەریوان 1000 میلیمترمان هەیە لە جێگوت بەندەر ئەنزەلی 2000 میلیمترمان هەیە باران لە ساڵدا
بەڵام جەیەکمان هەیە وەکەویلوود لە ساڵدا 20 میلیمتر بارانی نییە. یعنی ئەو بارندگی پراکندگی جۆرێکە لە هەموو ناوچەکان نابارێت. بۆیە دێک کارێک دەکات ئێران بۆ ئەوەی کە ئاوی لەدەست نەچێت و ئەو ئاوانە لە بەفیڕۆ نەچێت، دێن ئاوەکان گل دەدەنەوە لە ناوچە شاخاویەکان گری دەنەوە سەدی لە بەردوز دەکەن، دەبێت ئاوەکان بەکوودێن منتەقل دەکەن بۆ بەشە ناوەندەکەی ئێران و هەروەها بەشی شەقەکەی ئێران. بۆیە ئەمەش کێشە دروست دەکات. ئێستا بۆ وێنە ئینتەقالدانی ئاوی زەی بچوون لە تونێلی کانەسێوەوە سەدی کانەسێومانێ ئاوەکە وەختی گل دەدەنەوە بۆ دەریاچی ورمێ، ئێستا خۆی تووشی کێشە بووە. تقریبەن 700 مترێکی تەقیوە گوسەل پێدا ئیجاد بۆ خەریکە دەڕمێ. ئەوە یەکێک لە کێشەکان ئێستا هاتۆتە پێش کە تونێلێک بە 36 کیلۆمەتر کە بە هەڵگری گەورە دەتوانێت لەوێدا بڕوا دانرێت ئەو ئاوا لەو تەریقەوە ئینتەقال بن بۆ دەریاچەی ورمێ. بەڵام ئایا بەو شێوەیە دەریاچەی ورمێ زیندوو دەبێتەوە؟ گۆڕانکاریەکانی کشوهەوا لە وڵاتی ئێران دەرکەوتووە کە دکتۆر گۆڕانکاریەکانی کشوهەوا ئەوەی کە باس لێوە کراوە یوئێنیش لە سەرەتای ساڵەوە چەند جارێک ئاماژەی پێکرد کە ڕۆژهەڵاتی ناوەڕاست ڕووبەڕووی گۆڕانکاریەکانی کشوهەوا بێت و وشکە ساڵی لە نێویاندا عێراق گرێتەوە. ئەبێ بزانم ئەم گۆڕانکاری کشوهەوایانە وڵاتی ئێرانی گرتووەتەوە؟ تا ئێستا هیچ گۆڕانکاری کەس پێکراوە؟ بەڵێ گرتوویەتەوە. ئێستا بۆ وێنە تۆ تەماشەکەی لە ئازەربایجانی غەربی کە پارێزگایەکە هەروەها لە کوردستان ئێمە بە بیابانبوونمان هەیە، جێمان هەیە دەشتێکمان هەیە لە مەرزی بینی ئازەربایجان و تورکیا و ئێران دەشتی بورالانی پێدەڵان، ئەو مەنتەقە بوو بە بیابان. ئێستا لە بیجار لە ناو کوردستان ئێمە بیابانمان بۆ دروست بووە، مەنتەقە شاخاویە بەڵام بیابان دروست بووە. باشە، ئێم لافاوەی کە ئەم چەند ڕۆژی ڕابردوو چەند شارێکی ئێرانی گرتەوە، ئەمەش دەچێتە نێو سنور و چوارچێوەی گۆڕانکاریەکانی کشوهەوە؟ ئەوە دەچێتە ئەوە، بەڵام ئەو بایانەیە کە پێیان دەڵێ بادهای مونسون یا بایفەصلی ئەوانە سەرچاوەکان کە دەکەوێتە سەر ئۆقیانوسی هیند، زۆرتر ئێران ئەوەی کە وەری دەگرێت لە مەدیترانەوەی دەگرێت، بەڵام ئەوەی کە هاوینانە ئەوە دێتە پێش لە جنوبەوە دێت، لە ئۆقیانوسی هندەوە دێت. ئەمە بەداخەوە نانتوانیوە ئەو جۆرە کە پێویستە ئەو ئاوانە کۆنترۆل کەن. دەبێت ئەو ئاوانە نفوذ بدرێت بۆ ناو زەوی کە لە کاتی خۆیدا بەنیوانی ئاوی ژێرزەمینی دووبارە تەوکی لەوە بدرن و بێتەوە لە ناو سەرچاوەکان و تەوکی لەوە بدرن. بەڵام بەداخەوە ئێمە دەبینە ماڵەکان، خانەکان، کارەکان، دێیەکان مەترسی دروستبوونەوەی لافاو ئەو داباری دەبەهێزی کە لە مۆرزەدا ڕوویدا و لە وڵاتی ئێرانی گرتوتەوە تاکەی مەترسیەکە بەردەوامی هەیە؟ وەڵام ئەوانە بیژێت فەصلی هاوینن، لە هاویندا ئەوانە دێنە پێش، لە هاویندا دێنە پێش. وەختێک هاوین بوو سەرچاوەی ئەم تودە هەوانە زۆرتر دەکەوێتەوە سەر ئۆقیانوس هێن ئەوەی کە ئەرزو دەکەن. دەنات لە فەصلی پاییز و زمستان و ئەوانەدا ئەوەمان نییە، ئەوە چەند باەکانی ئێمە مەنشەئەکان لە غەربەوە دێ، لە مدیترانەوە دێ، لە ئۆقیانوسی ئەتلەسیەوە دێ، لە قوتبی شمالەوە دێ. بەڵام ئەوەی کە ئێستا کە کێشەی دروست کردووە بۆ ئێمە ئەو بەیانە کە لە جنوبەوە دێن کە ئەوانش ڕتوبەتێک کە لەگەڵ خوانی دێن شەیە کە لەگەڵ خوانی دێنن یا ئۆقیانوسی هیندە کە ویژەی تاوستان یا هاوینە. باشە، ئەو لافاوە تا ئێستا چ مەترسیەکی لەسەر زەوی بە دیاریکراوی زەوی کشتوکاڵەکان مەبەستمە لە وڵاتە داوە و چنێکی پێ دەچێت ئەو زەویانە دووبارە دەتوانرێ بەکار بهێنرێنەوە؟ ئەو جۆرە کە دەبینین و لە ناو فەزای مەجازیدا زۆر بڵاوکراوەتەوە، بەڵێ کێشان زۆر دروست کردووە، هەم بۆ ئینسان کێشان دروست کردووە، بەتایبەتەوە ئینسانانەی کە بەستەری چۆمەکانیان داگیر کردووە. تۆ تەماشاکەی لە ناو تۆمێک کە دەیهەوێ ڕەت بێ، رووسانەیە کە دەیهەوێ ڕەت بێ، یعنی کێشیان بەڕووبار گرتووە، بەریان هەنگ کردوتەوە، ناتوانێت ئاوەکە ڕەت بێت. بۆیە دیواریان دروست کردوون ئەوە سرعەت دەکرێت و ئەوە سرعەتگرتنی ئاو لەگەڵ دێژایی ئەو چەمەکە هەیە، ئەو ڕووبارە لە مەسەرەکەی خۆیدا باعث دەبێت ئاو بچێتە سەر زەوی و زەوی کشتوکاڵەکان،
و بەشێکی زۆر لەوانە نابوو کە لەبەی نبوو زۆرێک لەوانە ئێمە دەزانێت بۆ تێکهاتی یا بۆ دروستبوونی سنتێک سانتیمترێک تا لە زۆر جێدا ١٣٠ ساڵی لازمە بەڵام بە یەک دانە سێڵاو یا لافاوێک کە ئەوە مەتکون دەبێت دەچێتە ژێر ئەم خاک و خۆڵان و بۆ تۆپەکەی زمانێکی زۆری دەوێت بەداخەوە کێشەیەکی گەورە دروست دەکات باش دەمەوێت بزانم ئەو دابارینە و ئەو مەترسی ئەو لافاوەی کە دروست بوو لە وڵاتی ئێران ئەگەری گواستنەوەی هەیە بۆ هەرێمی کوردستان و عێراقیش لە داهاتوودا ئەمانە هۆکارێکن بۆ ئەوەی کە لە ئایندەدا گۆڕانکاریەکانی کێشەوە بەم جۆرە ڕوو لە هەرێمی کوردستانیش بکە ئەوە ئەو جۆرەکە ئەت کردی ئەمە کێشەیەک نییە تایبەت بە ئێران بێت ئەسلی خۆی ئەوە باتای مۆنسۆن زۆرتر تا ئێستا لە بەنگلادێش و پاکستان و ئەوانەوە هاتوون مەسیدی ڕێڕەوەکەی تودەهای هەوایی کەمێک تەغییری کرد و ئاڵوگۆڕی بەسەر داهاتوە ڕووی کردووە لە ئێران بە ساڵیشە چۆن مەوجێک کە ئەم تودەیە لەگەڵ خۆی دێنێ چۆن دەگۆڕدرێت ئێستا مەسیری گۆڕدراوە بەرەو ئێران هەروەها بەرەو عێراقیش قاعدەتەن احتمالی زۆری هەیە بەڵێ ئەوەش بێتە پێش ئەمە کێشەیەکە ئێمە دیمانە لە ساڵهای ڕابردوودا ساڵێک جوان لەبیرمە ئەوەندە سێڵاو هات ئەوەندە لافاو هات گەیشتە منتەقەی کوردستان و حەتا ئازەربایجان ئەوانە کە ئەمەکان زۆر زۆر لەسەرەیە ئەوانەشی گرتەوە بەشێکی زۆر لە چۆن نزدەی بچووکمان توچی ئەم کێشەیە بوو و ئەو دیانێک کە ماسی لە پەروەرەش دەدەن ئەمانە لە سەر چۆن میزە توشی کێشەیەکی زۆر هاتن بەڵەوە احتمالی زۆر باش دکتۆر دێمە دەگەڕێمەوە نێو هەرێمی کوردستان و باسکردنی بابەتەکان بەڵام بەرلەوە دەمەوێت بزانم جۆرەکانی وشکە ساڵی چییە چەند جۆرن ئەوەی کە ئێمە تا ئێستا پێی ئاشنا بووین لە کاتێکا کشتوکاڵەکانمان یاخود دابارین بە پێی پێویست دەبێت بە وشکە ساڵی ڕەنگە لێکدانەوەی بۆ بکرین بەڵام کەسانی شارەزایی وەکویەوە لە بوارەکەی ڕەنگە باشتر ئاگەداری بابەتەکە بن کە وشکە ساڵی کشتوکاڵی هەیە وشکە ساڵی هایدرۆلۆجی هەیە وشکە ساڵی کەشەواو لە ناکاو کۆمەڵێکی دیکە دەمەوێت باس لەم جۆرە جیاوازانی وشکە ساڵی بکەیت و ئەو وشکە ساڵیەی کە ئێستا ڕووی لە هەرێمی کوردستان کردووە هێندەی بەدواداشوون و زانیاریتان هەبێەوە لەسەری چ جۆرێکی وشکە ساڵیە بەڵێ من پێش ئەوە ئەگەر ئیجازە فەرمووی تێک باسکەم ئێمە ئێختلافێکمان هەیە بینی دەما یعنی گەرما و داباری گەرما و داباری هەر ناوچەیەک دێن باران دابارینەکەی جا بەفر بێت هەرزە بێت تێک بە هەر شێوەیەک دابارێت تێدێنەوە نموداری بۆ دەکێشن زانم لە ساڵێکدا چەندە ئێمە بارانەکەمان زۆرتر لە دەرەجەی گەرما نمودار ئەو نمودار وەختی لەسەر نموداری دادەنێت بۆمان بەڵام مەسەڵەن چوار مانگ سێ مانگ دوو مانگ ئێمە وشکە ساڵیمان هەیە بۆ نابکرێت ئەوە بۆ ئامارێکی بڵێن مدەت مەسەڵەن فەرزکەین دە ساڵە یا ساڵە بەراوە دەبێت پاڵیانەش ئەوە دەتوانی ئێمە ئەگە ئەو نمودارە پێشینەوە تەقیمی بکەین مدۆزی ببین مەسەلەن جێیەکی وەک سلێمانی جێیەکی وەک مەسەلەن ڕانیە ئەمانە دوو جێگای جیاوازن چون تۆپۆگرافیا تەقسی دادەنێ میزانی دابارەی تەقسی دادەنێ بۆمان دەردەکەوێت مەسەلەن کەمبودی ئاو یا کەمبودی ئاو لە ڕانیە هەیە بەڵام سلێمانی ممکنە دوو مانگ سێ مانگ بێت لە ڕانیە ممکن چوار مانگ یا پێنج مانگ بۆیە جۆرەکانی پشت ساڵی یا وشک ساڵی جیاوازن ئەوەی کە ئێمە زۆر لەگەڵی سەر کارمانە هەموو لەسەر یەکتر تەقسی دانە باری هایدرۆلۆجیەکەیەتی باری هایدرۆلۆجیەکە بۆ ئێمە دەری دەخات تاخوا لە باری هایدرۆلۆجی کلیماتۆلۆژیا ئاوهەواشناسی وەزگێتەکەمان چۆنە ئایا دەبارین لەگەڵ ئەو دەمایە دەیخوێنێت یان نایخوێنێت ئەگەر دیمان مەسەلەن لە ساڵێکدا میزانی دابارینەکەمان زۆر بوو و دەرەجە حرارەت یا گەرماکە میانگینشمان کە لێگرت کەمتر بوو دەبینی ئەو ساڵانەی کە کەمبودی ئاڵمان هەیە بە فەسڵ فەسڵ یا حەتا بە مانگ بە مانگ دەی تەفتیکی دەکەین زۆر جێ دەبینین مەسەلەن ناوچەیەکمان هەیە حەوت مانگ کەمبودی ئاوی
كم بودي أو يعني مش كفالي جاي ترمان أيا نخي وانية استبيتان واي هريمي كردستان روبرو مش كسالي بوبيتو بلا بل هر زور عادية تون هريمي جوري وش كسالي كيتشيا چه جوري كا أوي كا لهريمي كردستان دا إما لبرتاوي دي بگدين لشمال و بجنوب هر وها لشرق و بغرب دهباري كم ده وقت دهباري كم ده به ايما نوچ سنوري كان من كشي اوان نيا جا سنوري ايران بيت او شاران دوروبري اوه بيت هرچي ايما برو غرب در روي برو غرب در روي لنوچه كردستان ده مشك سالمان زور ترا هرچي برو جنوبي در روي مشك سالمان زور ترا او هوا كانشي کشی کنن دگور کرد. تو تماشا کرد یک من هی وقت حاجی عمران به بارندگی و باران و بخو بیزورا چون لشرق واقع بوا یعنی لشرقی هر میکرد دوستان واقع بوا ولی دی برای خوارتر که هم نظمتر ده بیتوا هم چی وکن نامینن هر چی برای منطقه دشایی که داروی تا دگه لیواری چومی دجله اما باعث دبه باران کمتر بیتو و مشک سالی لشرق که زیادتر بیتا بشی غربی که رای من بشی شرقی کردستان کم بشی غربی بودورا بشی غربی کردستان کمان توشی ام کشه دبه هر وحا بشی جنوبی کشه باش دکتر ببردامی که بز مترسی کن مشک سالی دکریت مترسی کی زور هاولاتیان و دانشتوانی او نوچانه دکریتا و وشکە ساڵی کە باسی لێوە دەکرێن دەکرێ هەمیشەی بێت بۆ مەددەل عومر و بەدرێژایی ژیان بێکا و ناوچێ دەگرێتەوە یان وشکە ساڵیش کاتێکی دیاریکراوی هەیە و مەودایەکە و کاتێکە و تەواو دەبێت و بە کۆتا دێت وشکە ساڵی وەک تەرئاوی ساڵمان هەیە دەورەیەکمان هەیە بە ناوی تەرئاوی بەڵێ وشک ئاویشمان ساڵیشمان هەیە بۆ وێنە تۆ دەتوانی بە ئامار و دەیتا بی میانگینی ده بگی هر دو سال یک جا ده بینی ترسالی منه یعنی سالکه اونده بارانی زورا لراده بدره و هر دو سال یک بار ده بینی ده ده بگی مشک سالی منه بلا هم یک میانگین یک معدل یک وجودی هی لو دو سال ده لو دو سال لو حدی خویا زور دور نکره دوا وقتی باران من زور ده بید لحدی خوی لمیانگینی خوی زور ده چیده ده او بین الان دوره تفصالی برعکسی او اگر باران من کم بود درجه حرارت یا گرما چوتا بین الان مشکل سالی هاتو تپی یعنی هواکه گرم زال داده بسر من تقدر بویا او دوره تفصال من هیا دوره پنجا سال من هیا دوره خط سال من هیا اوانا کن ببینی مثلا چومک تدوین هیچ کشه یکی نمو بلان دوره یکی پنجا سال خیلی که لعمرده ببینیم دبیر با سلاو سلاو کال دسته تو هواو یک تنه دیو دل من عمر فهم نمیو آوا فلان دسته پس اما فی دل این دوری برگه که بدی که آوا حساب که حتی بو که 100 سال بو 1000 سال بو 2000 سال اما بو جدانی صبح کن او مثال آخر نه همون انجام میده بو شما کن و بو مبارکن او دبی بینی بکدرد زن تقوا عائله به مال دوست که بداخوا هم لە باشوور و هەم لە ڕۆژهەڵات ئەو مطالعاتانە کە دەکردرێ مطالعاتێکی دروست نییە دەقیق نییە و پێشە دروست دەبێت بۆیە ئێمە دەبینین جادە لە بەغەڵی لە لای کۆمەکەیە جادەکە دەکەوێتە زێر ئاو و پێڵاو باشە دکتۆر گرتنەوەی ئەم سەرچاوە ئاویاری کە لە ئێستادا باسی لێوە دەگرێت لەلایەن وڵاتی ئێران و تورکیاوە ئەمە هەڕەشەیەکە بە بەردەوامی ڕوبەڕووی هەرێمی کوردستان دەبێتەوە ئەمە چ کاریگەریەک لە هەرێمی کوردستان دەکات لە سەرچاوەکانی ئەو مەترسیەکەیشی بۆ زەویە کشتوکاڵیەکان چەنێک دەبێت ئەمە کاریگەری لەسەر ئەوە دەبێت کە وشکە ساڵی لە هەرێمی کوردستان دوو هێندە و سێ هێندە بکا بەڵێ قەتئەن ئەگەر لەگەڵ یەکتر دانیشتنێک نەبێت بینی ئێران و بینی هەرێم و ئەوانە ئاوەکە بەرنەدەن نێتە خوارەوە مشکل ساڵی دروست دەبێت کێشە دروست دەبێت تۆ تەماشا کە ئەو چۆمە لەو ڕۆژەوە کە دروست بووە ڕووبارە سیدوانە یا هەرکامێک لە ڕووبارەکە لە مێش ساڵە بەو جۆرە بە تۆتە عادی هاتوونە خوار و خەڵکیان لێوەگیراوە بەڵام ئێستا پێشیان پێگیراوە وەختێ تۆ دەبینی
لسر ام كرومك وبزي باش حود دانا صد حراره اللي بديت صد دانا كتير بجيب وا باش حود دانا هي يا نو بين نو ايران در يعني ود مشو تماشا لك شط دانا صد يا او بند دراوا شط دانا صد خب در يعني ود مشو او كشي وا شط هزار بيلا او يعني دراوا غير قانوني بدل يعني ود كويا در يعني ود نو خب قاعدتا وقت گلیلن آوک بیت خواروا رطوبتی خاک کم ده بیتوا اما کشه دروز دکا بلام گورتین کشه این ترکیه و دروز دکا دبی او بزنین او ترکیه هم تأثیل سر بحشوری کردوسان دارنه دست کل ایران میداده ده چون بایکانی اما بایی خالی اما بایی غربیه یعنی تو منطقه گوشی بیت فرسین کردوسان ایراق گوشی منطقه جنوب یا قسمت غرب کې ته په توزه کې ده او بیانات غرب او دی نه خو نا او ایران دی باشه ایران هیڅ شي کې دوره دی ته وا باشه ډاکټر بدیلی ولاتي ایران او ترکیه بودا بین کردنی او سرچاوکانی او رو یعنی کې دین نه هرمو بدیله کې چی ده شهر می کوردستان چون بدیلی او دسبخات جګروی او دولاتا چون د توانی پرپکاتو اوان اوی که دکریر لباری علمی و زانستی و که بداق و لولاخانی در و ایسا او صد و آلبان دوشانه تک دشکنه خو وینا بیگه یک امریکا ایسا صدکان نزان زرر یعن دوتر لازانجو لنف اکان تک اندشکنه بلام لیران او چند ساله او چند ساله رابردو او اندان صد روز که دوا که خواه نسان لی بزار بون دبینه او تبخیر و او اپورشنی پیداله نیما او اندان زور با او آوانان که گلده او دو پشه گیزوری هر آوان به هدر بسید اما یک گلی کشکان مانا بلا آوکان او اندان او هنده کنترول خوانه با اینوان قدرت استفاده دی بگیده اول لعینه که او گده کده لعینه جو اکولو دیگه درسته هر چی آو لیفته ده او قدرت که اصلا دوره ها چون زمانه که هر چی نوت لیفته ده با قدرت بو بو ایران اصلا آو بو با قدرت بویه وقت لگل گفتن در پیوندی که و هر واسه سکایپ که دکتور کشی کی تدا بله دکتور بله برتام به دکتور بگورن کشی کاتیش اوی که واقعیت که وجودی هیا اما اس روز که بود دهاتو لبری جو پلیتیک وا اما مطالعه کرا وا من حظ که مو مت باس کن پر ایران و عراق چون بو هات او سال هشت سال هم تو کشی اون اومو خسارات کشانه هات نپیش بسر چومی ارواندرود یا شکل عرب اما کشه یکا اما نه پیل پیل داو دنجمن یک مرحه دوگرافی دن یک مرحه بنای پاگر اما ام کشانه براورد کدوا که فکرانی اتناو تسر کاغاز کدوا به نظریه که دوازده دانه کشی باس کدوا پیتر هاگر ام دوازده کشی که او باس کدوا شش دانه فقط مسائل سروشتی به شکلی لسر آو او آوانه که لولاتی که داشتن به ولاتی کتر یا او آوانه که لفرز واقع بون لسنور واقع بون سنوری دو دار ولاتن آیا با تقسیم مکان خطوطی خطی که لنظر بگیر بگی آیا بین لوسط و تقسیم یا خط تلوی که که خوکن جه که لنظر بگیر آیا کشه های کن که پیتر هاگت مطمئنه ده اول ده هدود کشه ایسه دکتر باشه دەمەوێت بزانم که امسال روش هرمی کردستان چی دەبێت سەبارەت بە بەترسی هەڕەشەکانی تورکیا و ئێران بۆ گرتنەوەی سەرچاوەکانی ئاو و هەروەها ئەو گۆڕانکاریە کە شووهەوا سروشتێشی کە ڕووبەڕووی ناوچەکە بۆتەوە هەرێمی کوردستان ئەمساڵ چۆن بەڕێ دەکات بە دیاریکراوی لە وەرزی زستانەوە چۆن ڕووبەڕووی قیرانەکە دەبێتەوە وەرزێکی و ساڵێکی چۆن دەبێت بۆ هەرێم والا اوی که مشکل معتقدم برای من اگر دانشنیک ببین بین ولاتکان یعنی بین بدپرسکان
ام کشه برگای کی دروس چاره سر بده اگر برگای دروس چاره سر نکه چه دروس بده بلان او که منش دی بینم بشه کی زوری بوه نه او تو بی سردش تماشا دکم خب دی سردش لسریتی هند جار آوکای تو تو هند جار بستویا او دبیت ها ارتباطاتی بینی ولاتکان اگر باش نده خواهم توافق نده که شکل زختر ده به تو گورتر ده ده به طیبتی تا یکی مکن او ایدی پاییز و من منگی دو من پاییز او کشه زختر ده به تو گورتر ده به تو که حال توش کشه ده دکتر برز دکتر سعید خزری که برزیان پسپاری بواری او جنگ بون راست خوب با رگی سکیب لراجلاتی کردستان ل سردشت و دیاری که ایوانی منو سپاس با آماده بونه تمانتونه بل سپاس با اوی که لبرنامه کمان آماده بون